بەرز چاندار پرسیاری یەکەم سەبارەت بە ریفراندۆم دەبێت لە ئەرێمی کوردستانی عێراقدا بۆ خۆت دەزانی کوردەکان لە سەروبەندی ئەوەدان کە ڕۆژی 25 ئەمانجی نوێیە ریفراندۆم بکەن. تورکیا بە ڕاشکاوی لەگەڵ ئەم ریفراندۆمەدا نییە. بەڕای جەنابەت، ئەمە دەبێتە سەرەتایەک بۆ تێکچوونی پەیوەندیەکانی نێوان هەولێر و ئانکارە کە پێشتر گەرم و گوڕیەکی زۆری پێوە دیار بوو. When we speak of the Kurds, we are not speaking of a monolithic community, of course. When we speak of the Kurds, we speak of the Kurds of Iraq. کاتێک باس لە کوردەکەین باس لە کۆمەڵگەیەکی یەکڕەچەڵەک دەکەین، یانی باسکردن لە کوردی تورکیا و ئێران و سووریا. دەبینین کۆمەڵێک ڕوانینی جیاوازی سیاسی لە ناو کوردی عێراقدا هەیە. تورکیا لەو گۆشە نیگایەوە دەڕوانێتە ریفراندۆم کە بڕیاری حکومەتی هەرێم و بە تایبەتیش بڕیاری بەرز بارزانیە. تورکیا ئەو بانگەشەی هەیە کە لە هەموو وڵاتێک زیاتر هەستیارە بەرامبەر خواستی سربەخۆی کورد، نەک هەر ئەردوغان. ئێستا نەتەوە پەرستەکانیش قورسایی خۆیان هەیە لە حکومەتدا، هاوپەیمانەکانیشی لە نێودا مەزراوە ئاسایشەکان و پێک هاتەی دەوڵەتیشدا. زۆر نەتەوە پەرستن و ڕێبازی نەتەوەیی دژە کوردیان هەیە. لەبەر ئەوە دەکرێت بگوترێت مەحاڵە کاربەدەستانی تورک پێشبینی ئەو بڕیاری بارزانیان کرد بێت وێڕای ئەو پەیوەندیە گەرم و گوڕی لە نێوان هەردوو لادا هەیە. ئەم هەڵوێستا فەرمیانەی تورکیا بۆ ڕەتکردنەوەی سربەخۆیی و ڕفراندۆمیش ئاماژەیە بۆ هەبوونی بارگرژی لە پەیوەندیەکانی تورکیا و کورددا بەگشتی، چونکە تورکیا کێشەی کوردی خۆی هەیە، یاخیبوونی کوردی هەیە کە لە پەکەکەدا خۆی دەنوێنێت و پەکەکەش لە هەرێمی کوردستان هەن. هەروەها تورکیا پەرەسەندنەکانی سەرسنوورەکانی لەگەڵ سووریادا بە ئاسانی وەرناگرێت، بە تایبەتیش ئەوانەی پەیەدە و یەپەگە، چونکە بە پەکەکەیان دەزانێت. بەڵام ئەنکارە ناتوانێت خۆی لە حکومەتی هەرێم و بەرزانیش دوور بخاتەوە لە کاتێکدا دژی ڕفراندۆمە. ناتوانێت لەوە زیاتر هەنگاو بنێت بۆ تێکدانی پەیوەندیەکانی یان زیان لێدان لە سەرکردایەتی حکومەت. ڕەوشەکە بۆ سەروەختێک پێویستە بە نوێترین ڕێگە ببیندرێت. هەندێک قسە و باس هەن لێرە و لەوەیەک باس لەوە دەکەن بڵێت دەوڵەتی تورکیا بە ئاشکرایی دژایەتی خۆی بۆ ئەم ڕفراندۆمە ڕاگەیاندووە. بەڵام ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا لەگەڵ بارزانیدا، لەگەڵ سەرۆکی هەرێمی کوردستانی عێراقدا گەیشتۆتە ڕێککەوتنی کە ئەبێ ئەم ڕفراندۆمە بکرێ، وەکو باسی دەکەن تورکیا یا ئەردۆغان خەونی ئەوەی هەیە کە باشووری کوردستان بکاتە دورگەیەکی تری قوبرۆس. Well, this is what I heard mainly from my Iraqi Kurdish friends, not from the Turkish officials themselves. بەڵێ منیش ئەوم بیستووە، بەگشتی لە دۆستە کوردەکانی عێراقەوە، نەک لە کاربەدەستانی تورکیاوە. دەڵێن لە پشت دەرگای داخراوەوە کاربەدەستە تورکەکان وەهایان پێگوتوین، خۆ ئەگەر لەو کاربەدەستە تورکانش بپرسید، بە ئەردوغانیشەوە ئەوە بێ هیچ چەند و چونێک ڕەتی دەکەنەوە کە شتی وەهایان گوتبێت و دەڵێن نەخێر شتی وەها نییە و چەندان جاری ژوتومانە ئێمە دژی ڕفراندۆمین. تەنانەت لە دواترین کۆبوونەوەی ئەنجومەنی ئاسایشی تورکیادا کە سەر بە دەوڵەتە و نوێنەرایەتی دامەزراوەی ئاسایشی تورکیاش دەکات، نەک هەر حکومەت. لەشکر و دەستگا هەواڵگیریەکانیش کە گرنگی خۆیان هەیە لەو ئەنجومەنەدا ناوی هەرێمیان نەهێناوە و نەشیان گوتووە باکووری عێراق، بەڵکو وتوویانە بەشی باکووری عێراق. ئەمەش بە زمانی تورکی جیاوازە لەوەی بڵێیت باکووری عێراق. هەر بۆیە ئەمە هەڵوێستێکی نەگۆڕە بۆ سەربەخۆیی و ڕفراندۆم. شتێکی تریش هەیە کە پێویستە لەبەرچاو بگیرێت. تەنانەت ئەگەر لە ڕفراندۆمدا سەربەخۆیی پەسەند بکرێت، تورکیا ئاماژەی خۆی داوە بە هاوشانە کوردەکانی لە حکومەتی هەرێم کە سنوورەکان داناخات و پەیوەندیە ئابوریەکانی خۆی تێک نادات، تەنانەت ئەگەر پەیوەندیە سیاسیەکانیش بگۆزرێنەوە بۆ ژوورە دەرگا داخراوەکان، یانی ئەگەر بەرژەوەندیە ئابوریەکان بۆ کورد لە ڕێی سنوورەکانی تورکیاوە بڕوات، ئەوا کوردیش ئەوە ناکاتە شتێکی گەورە. ئایا تورکیا دان بە ڕفراندۆمدا بنێت یا نەنێت؟ لە ماوەی ڕابردوودا ژمارەی پەرەسەندن هەیە لە نێوان تورکیا و کۆماری ئیسلامی ئێراندا. بەڕای جەنابێ ئەو پەرەسەندانە دەگاتە ئەوەی کە هێزی هاوبەش پێک بێنن هەر هیچ نەبێ بۆ بەرەنگاربوونەوەی ئەو خواستەی کە کورد لە باشوور هەیەتی بۆ سەربەخۆیی. Well, again, when the word Kurds are pronounced
جارێکی تریش کاتێک دەڵێن کورد مانای زۆرە ئەگەر مە بەس لە پەکەکە بێت ئەوە شتێک نییە بگوترێت مەحاڵە دژی یاخیبوونی کوردی تورکیا بەڵام مەرجیش نییە ئەنجامەکەی بەو شێوەیە بێت کە تورکیا و ئێران بیری لێ دەکەنەوە چونکە لە ڕابردوویەکی نزیکدا هەندێک هەوڵی لەو شێوەیە هەبووە بەڵام هیچ ئەنجامێکی نەبووە ئەگەر مەبەستت لەوە بێت کردەیەکی هاوبەشی لەشکریان هەبێت بۆ ڕێگەگرتن لە ریفراندۆم ناپێم وەها نییە ئەو جۆرە کردە هاوبەشە بکەن چونکە هەرێمی کوردستان لە چاوی تورکیادا ناوچەیەکی دابڕێنرە لە نێوان بەغدای شیعە و ئانکارای سونەدا تورکیا ژوها سەیری دەکات کە شیعی تاران لە بەغدان بیرکردنەوەی کاربەدەستانی بڕیاربەدەستی ئانکارا وەهایە کە هەولێرێکی سونەی دۆست بنکۆڵ نەکرێت بۆ بەرژەوەندی بەغدا و تارانێکی شیعە بەڕاستی ئەمەش لە ڕووی ستراتیژی و ژیۆپۆلیتیک و ئایدیۆلۆژیشەوە بۆ تورکەکان ناشێت کارێکی لەو شێوەیە بکەن باشە بەڕێز چاندار بەڕای جەنابت ئێستا کات گونجاوە بۆ کردنی ئەم ریفراندۆمە بۆ خۆت دەزانی ئەمریکا وڵاتانی ناوچەکە بێلەوە زلهێزەکانی جیهانی ئەگەرچی نایانگوتوێت دژی ریفراندۆمن بەڵام پشتیوانیشی ناکەن کاتەکە گونجاوە بەڕای تۆ Well, this is an issue that I have been hearing in the last 2 months in different meetings. بەڕاستی ئەمە ئەو دۆسەیە کە لە ماوەی دوو مانگی ڕابردوودا لە کۆبوونەوە جیاوازەکاندا دەیبیستم مشتومڕێکی زۆر لەسەر ئەمە هەیە وەک لە هاوڕێم فەلاح مستەفاشەوە جۆملێ بوو لە یەکێک لە کۆنفرانسەکانی ئەم دواییەدا و وەڵامی ئەو پرسیاریدایەوە وتی ئەی کەی کاتێتی هەر کاتێک پرسی سەربەخۆیی کورد بێتە ئاراوە مشتومڕیش دێتە ئاراوە لەسەر ئەوەی کاتێتی یان نا هەر بۆیە مەحاڵە بزانین کاتەکە کێیە بۆ سەربەخۆیی کورد جا زۆر سەختیشە کورد لەوە دڵنیا بکەیتەوە کە کاتەکە نەگونجاوە چونکە لەوانەیە هەرگیز کاتێکی گونجاو نەبێت بۆ ئەو پرسە بۆ خۆت دەزانی ئێستا هەرێمی کوردستانی عێراق لە قەیرانێکی سیاسی ئێجگار قوڵدایە قەیرانێکی ئاڵۆزیشە پێت وایە بەم ڕەوشەوە کورد بتوانێت دەوڵەتداری بکە کورد بتوانێت دەوڵەتەکەی خۆی بەڕێوە بەرێ This is a very important question. And very difficult question. The only thing I could say is. اما پرسیارێکی زۆر گرنگ و پرسیارێکی زۆر خۆشیشە. تەنها شتێکیش کە دەتوانم بڵێم وەک دۆستێکی کورد ئەوەیە هیوادارم کە دەڵێم هیوادارم یانی ناتوانم وەڵامێکی دەست بەجێ بدەمەوە و بڵێم بڵێ. هەر تەنها دەتوانم بڵێم هیوادارم بتوانم. دەزانی زۆر سەختی هەن و پێویستە بەسەریدا زاڵ بن و ئەو سەختیانە هەر تەنها بەرەنجامی ڕووداوەکانی ناوچەکە نین. بەڵکو بەداخەوە لە خودی خۆشیانەوەیە هەتا ڕێگەیەک نەدۆزنەوە بۆ ڕەواندنەوەی ئەو سەختیانە ئەوە هەمیشە شیانی دەوڵەتێکی شکست خواردووی تر لە ناوچەکەدا هەیە بەڵام بەگەڕانەوە بۆ ئەزموونەتاڵەکانی ڕابردوو ئەوە هیوادارم و نزاش دەکەم هێندە بمێننەوە تا کێشەکانیان چارەسەر بکەن بەڕێز چاندار دەزانم لە سەرسەفەری و کات زۆر کەمی ماوە ئەمان پەیمان بێت دوای پرسیارم دەبێت ئەگەر بێت و دەسەڵاتی سیاسی کوردی گەورە کاربەدەستان لە باشووری کوردستان داوایەکی لێ بکەن پێت بڵێن ڕاوێژە چییە پێشنیازە چییە بۆ ئەم سەروەختەی ئێستای هەرێمی کوردستان چیان پێدەڵێیت Actually, a similar, very similar question had asked to me in Sulaymaniyah. بەڕاستی پرسیارێکی زۆر هاوشێوە لە سلێمانی لێم کرا لە مانگی سێی ساڵی 2016دا دواتریش زانیم کە مام جەلال تاڵەبانی لە هەواڵەکانەوە وەڵامەکەی بینیوە و زۆریش پێکەنیوە بەو وەڵامەی دامەوە وەڵامەکەشم ئەوە بوو من تورکم وێڕای ئەوەی دۆستێکی نزیک و خۆشەویست و دڵسۆزی کوردم بەڵام ئەگەر لێم بپرسن ئامۆژگاریم چییە بۆیان ئەوە وەڵام نادەمەوە چونکە هەموو ڕەوشی کورد ئەوە بووە تورکیا شتی خۆی بەسەردا سەپاندووە خۆم دەناسم و کوردیش دەناسم و نامەوێت هیچ ڕاوێژێکیان بۆ بکەم تەنها ئەوە نەبێت ئەو پەڕی باشیان بۆ دەخوازم بەڕێز چاندار زۆر سپاس دەکەم گەلێک سپاس دەکەم